بسم اللە الرحمن الرحیم الحمد للە رب العالمین والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین اما بعد. خۆشەویستانم سلامی خوای پەروەردگارتان لێبێت. خۆشحاڵم جارێکی تر لە خزمەت جەنابتانا بەیەک گەیشتنەوە و داواکارین لە خوای پەروەردگار دانیشتنەکەمان لەبەر خاتری خۆی بێت و لەبەر ڕەزامەندی خۆی بێت و نیەتمان پاک کاتەوە بۆ خۆی. لە خزمەت جەنابتان ان شاء اللە ئەمڕۆ باسی بابەتێکی گرنگ ئەکەین، ئەویش بڕینی دەستی دزە. ئەم بابەتە خەڵکانێکی زۆر ئەوروژێنن، هەم دیسانە وەکو مەسەلەی زیناکە خەڵکانێک لە بێدینەکان وەروە خەڵکانێکیش لە بەنا موسڵمانەکان کە تانە لە سوننەتی پێغەمبەری خوا دەن صلی اللە علیه وسلم. بەڕاستی سەیرە خەڵکانێک ئیشیان نەماوە ئیلا ئەوە نەبێت بێن دیفاع کەن لەوەی کە زیناکار ڕەجم نەکرێت و هەروەها دەستی دەست نەبڕێت یان غەیری ئەوانە، ئەڵێ تەنها ئیشیان ئەوەیە بێن ببنە پارێزگاری مافی دز و زیناکار و غەیری ئەوانە لە تاوانکاران و تاوانباران. پێش هەموو شتێک ئێمە بەراورد بکەین لە بەینی، هەرچەنە بەراورد ناکرێت چونکە هەر خوای پەروەردگار سبحانە وتعالی پێ ڕازی نییە گەر بێتو بەراورد کرد لە بەینی قانونە وەزعیەکان و قانونی خوای پەروەردگار سبحانە وتعالی، چونکە خوای گەورە ئەفەرموێت افحکم الجاهلیة یبغون، ئایا ئەوان حوکمی جاهیلیەتیان ئەوێت؟ ومن احسن من اللە حکما، کێ هەیە حوکمی لە حوکمی خوای پەروەردگار سبحانە وتعالی جوانتر بێت؟ بێگومان کەس. جا خۆشەویستانم ئەگەر بێتو ئێمە بەراورد کەن لە بەینی ئەو یاسایەی کە غەیرە موسڵمانەکان دایان ناوە، ئەوان ئەڵێن پێویستە ئینسان کاتێک کە دزی کرد سجن بکرێت. ئەگەر بێتو سجن بکرێت ئەوە ئەم کەسە دزی کردووە، کەسێکی تر زینای کردووە، کەسێک قەتڵی کردووە، هەر کەسێک بوو تاوانێکی کردووە، هەموویان ئەخرێنە پاڵ یەک و تاوان یەکتریان لا ئاسان ئەبێت و هەروەها ئەم باسی تاوانی خۆی ئەکات، ئەویش باسی تاوانی خۆی ئەکات، هەموویان پێکەوە هەتاوەکو ئەم تەنها دز بوو فێری پیاوکوشتنیشیان کرد، فێری دان پیسیشیان کرد. ئەمە زەرەر و خراپی سجن و پاشان سجن ئەبێتە ماڵێک بۆ تەمەڵخانە بۆ ئەوەی کە ئەوانەی دزن ئەوانەی پیاو خراپن هەموویان لەوێ ئەبێتە لانەیەک بۆیان کە هەموویان بێشوێنن و حکوومەتیش ئەبێت بەردەوام خواردنیان بداتێ و هەندێکیان بگرە لە ئوتێل زۆر پێیان خۆشتر. و پاشان ئێمە گەر بێت و سەیر بکەین لە کاتێک کە ئەوان ڕەخنە ئەگرن لە قانونی خوای پەروەردگار سبحانە وتعالی، باشە گەر بێت و دکتۆرێک لە کاتێکا دەستێک تووشی سەڕەتان ئەبێت ئەو دەستە ئەبڕێت، کێ هەیە ڕەخنە لە ئیشی ئەو دکتۆرە بگرێت؟ کەس. بۆ؟ لەبەرئەوەی ئەو سەڕەتانە وردە وردە ئەڕوات و هەموو جەستەکە ئەگرێتەوە. ئەی باشە بۆ ڕەخنە ئەگری لە دەستێک کە تووشی سەڕەتانی دزی بووە؟ ئەگەر ئەو دەستە نەبڕدرێت ئەوە کۆمەڵگایەک تووشی سەڕەتانی دزی ئەکات و کۆمەڵگایەک تێکەدات. و هەروەها پێش ئەوە ئێمە لە کاتێکا باسی حوکمی خوای پەروەردگار ئەکەین سبحانە وتعالی، ئەحکامی خوای پەروەردگار سبحانە وتعالی پێش تێرکردنی خەڵک و پێش چەسپاندنی عەدالەت حوکمەکان جێبەجێ ناکرێت. لە کاتێکا تۆ خەڵکەکە تێر نەکەی دەستی کەس نابڕدرێت، ئەبێ ئەو خەڵکە تێر بکەیت. ئەکێ هەیە لە تێریا دزی بکات؟ یانی ئێمە فەرقێ لە بەینی ئەوە، ئێمە کاتێک کەسێک دزی ئەکات لە برسا دزی ئەکات بەڵکو پارەی پێ ئەدەین، بەڵام لە دەسەڵاتی عەلمانیە ئەگەر لە برسا دزی بکات ئەوە هەر ئەبێ بگیرێت، بەڵام لای ئێمە ئەگەر دزی کرد ئەوە قەرەبووی بۆ ئەکرێتەوە، ئەوەندەی کە پێویستێتی پێ ئەدرێ بۆ ئەوەی بژی. بەڵام لای عەلمانیەکان بەو شێوە نییە، یعنی وایان کردووە حوکمەکانی خوای پەروەردگاریان وا ناشرین کردووە، یان بەداخەوە هەندێک جار هەندێک موسڵمان کە ئەحکامی خوای پەروەردگار لە پێشەوەی خەڵک ناشرین کردووە، ئەزانێ حوکمی خوای پەروەردگار بەس تەنها حدودە، جارێ پێش ئەوە تێرکردنی خەڵکە، پاشان حەد دێتە پێشەوە، چەسپانی عەدالەتە، پاشان حدود دێتە پێشەوە. و ئەگەر بێتو سەیر بکەین بەهۆی یاساکانی ئەوانەوە دزی زۆر زیاتر کردووە، وەکو هەردیسانەوە لە NBC کە لە 21 دیسەمبەری 2012 هەڵی بڵاو کردوێتەوە، ئەڵێ 3.5 ملیۆن لە بەریتانیەکان ئیعترافیان کردو بۆ دزیان کردو. ئێمە گەر بێتو سەیر بکەین لە کاراکاس کە پایتەختی فەنزوێلایە، بە ڕۆژە خەڵکی ناوێرێ بێتە بازاڕەوە، هەر بە ڕۆژە، بە ڕۆژ بە ئێوارە، لەبەر دزیکردن، لەبەر یەکتر کوشتن، لەبەر خاتری پارە. و خەڵکیش لەمەی پۆلیسەکە لەبەر ناتوانێت سەیتەڕەکە بەسەر وەزعەکە. یعنی ئەمە بە کورتی مقارنەیەک لە بینی ئیسلام لەگەڵ قانونەکانی ئەوان. بە قانونەکانی ئەوان دزی زیادی کرد. ئەرێ لە تاریخی ئیسلامیان کە کوا دزی؟ و ئێمە بیرمان نەچێت کاتێک کە ئەوترێت عومەری کوڕی خەتاب ڕەزای خوای لێبێت وەلەو بە سەنەدی صحیح نەهاتووە لە عامی ڕەمادە یان عامی مەجاعە ئەو ساڵێک کە برسێتێکی زۆر بوو ئەو حەدەی وەستان خەڵکی وا زانی عومەر بن خەتاب بەشی لە تەشریع کردووە. نەخێر بەشی لە تەشریع نەکردووە بەڵکو بەرەو تەشریع ڕۆشتەوە. چونکە دەستی بڕینی دەستی دز نییە لە کاتێکا محتاجە. دی خەڵک لە برسیدا کێ دزیە کرد؟ بەڵکو تەشریعی خوای پەروەردگاری جێبەجێ کردووە. خەڵکەکە برسیە دەستی کێ ببڕ؟ لە برسا دزیە کرد. بەڵێ. و هەروەها ئێستا دێن مناقەشەیەکی ئەو کەسانە بکەین کە ڕەمزی سوننەت بکەنەوە چۆن تەفسیر ئەم ئایەتە ئەکەن. ئەوەی کە مفەکری ئەوانە و دیارترین کەسیانە ئەڵێ لە قورئانە قەطع کۆمەڵێک مانای هەیە کە خوای پەروەردگار سبحانه وتعالی فەرموێت والسارق والسارقة فاقطعوا أيديهما جزاء بما كسبا نكالا من الله. ئەڵێ قەتع لە قورئانە تەنها مانای بەتر نایە واتە بڕینی دەست بەڵکو بە کۆمەڵێک مانا دێ لەوانە لأقطعن أيديكم وأرجلكم ئەو مانای بەتر ئەڵێ و هەروەها بە مانای فتقطعوا أمرهم بينهم زبرا كل حزب بما لديهم فرحون سورة المؤمنون آية 53 ئەڵێ ئەم قەتعە بە مانای فەصل دێ. تۆ ئەگەر هاتوو ئیشێکی شەریفانەت بۆی دۆزیەوە ئەوە فەصلی ئەو دزیت کردووە کەسێک خەریکی دزی کردنە تۆ چی ئیشێکی باشی بۆ دۆزیتەوە ئەوە بەوە تۆ فەصلی ئەو دزیت کردووە تۆ دزی ناکات باش ئەڵێ بە مانای جوڕحیش دێت. وەکو لە قصەی یوسف علیە السلام فلما رأینه اکبرنه وقطعن ایدیهن وقلن حاشا لله سورة یوسف ئایەتی 31 ئەڵێ بە مانای جوڕح دێت زامارکردن بریندارکردن باش لە وەڵامی ئەمانە یەکەمیان قەتع لە قورئانا بەو سێ مانا نایەت کە حەسری کردووە تەنها ئەو سێ مانا هێنێت چونکە لە قورئانا بە کۆمەڵێکی زۆر مانا هاتووە ئەگەر بگەڕێنەوە بۆ کتێبەکەی ڕاغب لە ئەلفاظ قورئانی هەموو هێناوە لە مانای قەتع سێ کردن لە قورئانا چەند مانا و زۆرێکی ئەسڵەن لەگەڵ مەبەستی ئەوە ناگونجێت. دوو لە ذهن و فکری ئومەی ئیسلامیە ثابت بووە کە قەتع بە مانای بەتر دێت. ڕای موفەسیرین و ڕای هەموو ئوممەت لەسەر ئەوەیە لادان لێی ضەلالەت چونکە ئەوان بۆ شوێ تەفسیران کردەوە بە تەفسیری عەمەلی هاتوو. سێ مەجال نییە بەوەی کە تۆ بڵێ فتقطعوا أمرهم بينهم زبرا بڵێ مانای فەصل دێ چونکە بۆ شێوەی تۆ باسێکە ئیشێکی شەریفانی بۆ گوزەرەوە ئەوە فەصلی ئەو دزیت کردووە ئەوە خوای پەروەردگار سبحانە وتعالی ئەگەر وابوایە نەی ئەفەرموو نکالا من اللە نکالا وتە عقوبە من اللە تۆ کە ئیشی بۆ دۆزیتەوە بۆیە خوای پەروەردگار سبحانە وتعالی بیفەرموایە رحمە من اللە یان شتێک لە مانای ئیعطاء و بەخشین و هەدیە تیا بوایە چونکە تۆ خوای پەروەردگار سبحانە وتعالی فەرموێت نکالا من اللە دیارە قەتعەکە بەترە نەک فەصل بێت یعنی هەر ظاهری ئایەتەکە وا دەرەخات و پاشان ئایەتی دوای ئەوە کە هاتووە خوای پەروەردگار سبحانه وتعالی فەرموێت فمن تاب من بعد ظلمه وأصلح فإن الله يتوب عليه. ئەگەر کەسێک تەوبەی کرد لە دوای ظلمەکەی ئەگەر ئەوان تەنها قورئان وەربگرن ئەگەر کەسێک بێت و دزی بکات ئەوە هەتا هەتایە خەسارەتمەندە و هەرگیز لە قیامەتە ئەمن و ئەمانی بۆیە لە دنیاشە چونکە خوای پەروەردگار سبحانه وتعالی فەرموێت الذین آمنوا ولم یلبسوا ایمانهم بظلم اولئک لهم الامن وهم مهتدون سورة انعام ئایەتی 82. ئەو کەسانەی کە ئەمن و ئەمانەتیان بۆ هەیە کێن؟ ئەوانەن کە ئیمانەکان تێکەڵ بە ظلم نەکردەوە. باشە ظلم چییە؟ ظلم تەفسیری پێغەمبەری خوا صلی الله علیه وسلم بۆمان بەیان ئەکات کە بریتیە لە شیرک. چونکە پێغەمبەری خوا علیه السلام تەفسیری ئەکات بەوەی کە فەرموێت ان الشرک لظلم عظیم. باشە سەحابەکان ترسان وتیان کێ هەیە ئیمانەکەی تێکەڵ بە ظلم نەکات؟ ئەوە تەفسیری پێغەمبەری علیه الصلاة والسلام ڕوونی ئەکاتەوە. و هەروەها ئێمە گەر بێت و سێ بکەین ئاەتەکە بە موتڵەقی ئەفەرموێت ئەگەر کەسێک دزی کرد، السارق والسارقە، باشە. ئەی دزیەکە چەند بێت؟ قەدری دزیەکەی چەندێک بێت؟ لە کوێی قورئاندا باس کراوە؟ سوننەتی پێغەمبەری خوایە عەلەیهی سڵام ئەوەی بەیان کردووە ڕوونی کردووەتەوە. ئەی ئایا ئەگەر کەسێک موحتاج بوو چی؟ ئەویش بە هەمان شێوە لە سوننەتی عەمەلی سەحابە و تابعینەوە بۆمان هاتووە. لای مسلم کە عائشە ڕەزای خوای لێ لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم گێڕێتەوە فەرمووی لا تقطع يد سارق إلا في ربع دینار فصاعدا. دەستی دز نابڕدرێت ئیلا لە ڕوبع دینارێکا نەبێت، دیارە ڕوبع دینارەکە ئاڵتونە، ئەفەرموێت ئەبێ ڕوبع دینار بێ یان زیاتر بێ. ڕوبع دینارەکە تقریبا 48 دۆلار ئەکات، نزیکی 48 دۆلار و نیو. ئیمام شافعی ڕەحمەتی خوای لێ بێ فەرموێ لە ڕیسالە لە لاپەڕەی 47 ئەفەرموێت إن اسم السرقة يلزم من سرق قليلا وكثيرا ومن حرز ومن غير حرز. سەریقە وا ئەخوازێ کە هەموو شتێک بکرێتەوە، هەموو ماڵێک ئەگەر کەم بێت یاخود زۆر بێت، و ئەگەر بێت و ماڵەکە قایمیش کرابێ یاخود نەکرابێت، چونکە ئەفەرموێت بە موتڵەقی هاتووە. چییە ڕوونی ئەکاتەوە؟ سوننەتی پێغەمبەری خوای عەلەیهی سڵاو وسەلام. لێرە لەتیفەیەک هەیە باسی بکەین لەسەر مەسەلەی دزی. ئەبولعەلای مەعەڕی شعرێکی نووسیوە ئەڵێ يد بخمس مئەی عسجد مديت ما بالها قطعت في ربع دينار تناقض ما لنا إلا السكوت له وأن نعوذ بمولانا من النار. ئەڵێ دەستێک کە دیەکەی 500 دیناری ئاڵتون بێت، ئەی هاوار ئەی چۆن ئەبێت لەگەڵ ڕوبع دینارێکی ئاڵتون ببڕدرێت؟ ئەڵێ کەسێک کەسی دەستێک دەستی کەسێک ببڕێت ئەبێ 500 دیناری ئاڵتون بدات. ئەی باشە لێرە بۆچی ئەگەر کەسێک دەستی ئەگەر دزیە بکات لەبەر ڕوبع دینارێک ئەبڕدرێت؟ جا ئەرەب سەخاوی ڕەحمەتی خوای لێ بەڕێز داوەتەوە ئەڵێ عز الأمانة أغلاها وأرخصها ذل الخيانة فافهم حكمة الباري. ئەمە و غەیری ئەویش لە وەکو قاضی عەبدولوەهابی مالکی و غەیری ئەوان ڕەدیان داوەتەوە وتویانە لە کاتێکا کە ابن کەثیر و غەیری ئەوانیش لە مفسرین لە تەفسیرەکانیان هێناویانە لە کتێبەکانی تاریخیش هاتووە لە وەکو بیدایە و نیهایە و غەیری ئەوان ئەفەرموون لە کاتێکا خوای پەروەردگار سبحانە وتعالی دایناوە ئەگەر کەسێک بە بێتاوان دەستی کەسێک ببڕێت 500 دیناری ئاڵتونە بۆ ئەوەی کەس دەستی تێ نەچێت بێتاوان دەستی خەڵک ببڕێت بۆیە نرخێکی زۆری داناوە بەڵام لە کاتێکا لەبەر ڕوبع دینارێک ئەگەر کەسێک بیدزێت دەست ئەبڕدرێتەوە بۆ ئەوەی کەس دەستی تێ نەچێت دەستی خەڵک پارەی خەڵک ببات و سەروەت و سامانی خەڵک ببات ئەگەرچی کەمیش بێت. وەلەو یانی هەندێک لەم بابەتانە ئەوترێت کە گوایە ئەبولعەلائی مەعەڕی بوختانی بۆ کراوە وەکو ئەبو نەسری مەنازی ئەڵێ کە شاعیری گەورە بووە ئەڵێ اجتمعت بأبي العلاء فقلت له ئەڵێ لەگەڵ ئەبو عەلا بەیەک کۆبوونەوە پێم وت ما هذا الذي يروى عنك ويحكى ئەو شتانە چیە کە لەبارەی تۆ ئەوترێت و گەردرێتەوە ئەڵێ ئەویش وتی قال حسدوني وكذبوا علي حەسودیان بە من برد و و هەروەها درۆیان بە دەمەوە کرد لە تاریخی ئیسلاما هاتووە لە موجەلەدی سین لاپەڕەی 206. هەروەها لە بیدایە و نیهایەشا هاتووە کە ئیبن کەثیر ڕەحمەتی خوای لێ بێ فەرموێت لە موجەلەدی 12 لاپەڕەی 94 ئەفەرموێت کە لە ئەخیری تەمەنی تۆبەی کردووە و لەم شتانە وەلەو هەندێکی ئەوترێت کە زۆر شعری لەو بابەتەی هەیە هەندێکی ئەڵێن ئەو نەیوتووە و بە دەمی هەڵبەستراوە و هەندێکی تریش ئەڵێن لە ئەخیرەوە تۆبەی کردووە لەسەری بەڵکو تۆبەی کردبێت. ئەڵێن لە ئەخیرەوە ئەو شیعرەی وتووە، یا من یری مد البعوض جناحها فی ظلمة اللیل البهیم الیلی، کە شیعرێکی بەقوەتە و قەسیدەیەکی بەقوەتە. ئیتر ئینسان پەلە ناکا لەوەی حوکم لەسەر خەڵکی بدات. جا با بزانین کە حیکمەتی خوای پەروەردگار سبحانە وتعالی بەو شێوەیە. یانی کەسێک کە بێت و ئەو پەڕی جوهدی خۆی ئەکات بۆ ئەوەی کە پارە بەیەکەوە بنێت ژیانێک دروست کات لەپڕ کەسێک دێت و بە ئیسراحەت موڵک و سەروەت و سامانەکەی ئەدزێت وەڵاهی ئەگەر ئەو دەستە بە بەڕاوی نەبینێت ئەو کەسە ئیسراحەت ناکات وەلەو ئەگەر ئەو عقوبە جێبەجێ بکرایە ئێستا دیاردەی دزی ئەوەندە زۆر نەئەبوو ئەوەندە کێشە و مەشاکیل زۆر نەئەبوو خوای پەروەردگار سبحانە وتعالی خۆی حەکیمە خۆی ئاگەدارە کە چی بۆ بەندەکانی باشە و چی سوودی بۆ ئەوان هەیە. جا لێرە بە خوای گەورەتان ئەسپێرین تا دانیشتنێکی تر داواکارین لە خوای پەروەردگار سبحانە وتعالی تەوفیقمان بدات و نیەتمان پاکاتەوە بۆ خۆی وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين السلام عليكم ورحمة الله.